کنگری چوارۆ بڕیاری ئەو مانداوە کە بە تەواوەتی بچینەوە ناو جەماوەرەکەی خۆمان و لە درێژەی ئەو سەردانانەش کە ماوەیەکە کە دەستمان پێکردووە ئەمڕۆ کە چەند گەڕەکێکی ناو شارمان بەسەر کردەوە وە چەند شوێنێکی ئاینی و چەند ماڵە شەهیدێکمان بەسەر کردەوە. دیارە ئامانجمان لەم سەفەرە ڕوونە. ئەوش ئەوەیە کە جارێکی تر یەشێتی و جەماوەر دەستدەملانێ بکەنەوە و بنەوە بەو بۆی کە لە ڕابردوو کە چۆن پێویست بووە کار بکەین کارمان کردووە و ئەتوانین بڵێین ئەساسی ئەم فکرش ئەگەڕێتەوە بۆ ئەو خەرمانە دەوڵەمەندە عقڵا فکریەی سەرۆک مامزرال کە هەمیشە پێڕ ئاگەیاندین کە ئێمە لە خەڵکەوە لە ناو خەڵکەوە هاتوینەوە بۆ خەڵکەش لەگە خەڵکشە بەردەوام ئەبین و خزمەتی خەڵکشەکەین. زۆر لە جێی خۆیەتی خەڵک ئەوەی ئەوێ خەڵکەوەێ بەرپرسان دابزن لە وەکو ئەوی کە وتەباوەکەی جەنابی مامزەلال ئەڵێ دابزن بە ناوخانە قوڕەکان دەبوو پێشتر ئەمە بکرایە و من پێم باشە و داواش دەکەم بەردەوام بێت ئەو سەردانانە لە ناو هەموو چۆن و کێشەکانە جۆما و جەژن هەڵبژیرێت بەردەوام لە ناو کۆمەڵانی خەڵکە و گوێ لە مەعاناتی خەڵک لە داواکاری خەڵک لە پێشنیاری خەڵک بگیرێ. ئەمە کارێکی زۆر باشە و هیوای درێژەدان بەو کارە دەخوازم و دڵنیاشم بەو شێوە سەرکەوتووە.